سڵاو لەبێت جەماعە چۆن باش نیوادارم لایەکتان باش بن لە ڤیددیوەکی نوێ گەڕاینەوە لاتان ئەمڕۆ چیرۆکی فیلمێکمان هەیە کە خۆمان دروستکەرەکەین تەنیا بۆ فێربوونی ئینگلیزیدا داڕێژراوە The Greedy Pirate واتە چەتە چاوچنۆکەکە بە زمانی ئینگلیزی ئەم چیرۆکە باسەکەم خۆم لەگەڵتانە بم وشە بە وشەی ناوتەقەکانەکەم بە کوردی بۆ ئەوەی کە هەر وشەیەک ئێوە نەزانن لێرەوە فێری ببن فێربوونی ئینگلیزی لەگەڵ چیرۆک و فیلمەکانەوە گەزان زۆر چێش بەخشترە وەک لەوەی کە بە شێوەی تەنیا وەکو وشەسازی بیخوێنن لێرە چیرۆکەکە لە مێشکتان ئەمێنێت و ئەو وشانەی کە لەناو چیرۆکەکە فێرێبن لە مێشکتان ئەمێنێت و لە بیرچوونەوەی زۆر مەحاڵە بێت زۆر باش ئەگەر ئامادەن با دەست پێ بکەین باشە ئێستاش لە یەکەم بەشی واتە لە یەکەم پارچەی فیلمەکە پێش هەموو شتێک با پێتان بڵێم وەکو دوای ژووتم مێساژی لێمەوە The Greedy Pirate واتە چەتە چاوچنۆکەکە Greedy واتە چاوچنۆک چۆنە خوێندرێتەوە Greedy Pirate واتە چەتە Pirate چەتەی دەریایی باشە چەتەی دەریاکان پێیانە وترێ Pirate کاپتنێکمان هەیە ناوی Blackbeardە ئێستاش با لەگەڵیا بڕۆین Captain Blackbeard sailed across the deep blue ocean sailed ئەو وشەی سێڵدەی ئێرانە ئەم وشەی سێڵدە واتە تەمان ڕابردووی وشەی سێڵە بە مانای ڕۆیشتن بە کەشتی ئێستا سێڵد واتە بە کەشتی گەشتی کرد بە کەشتی ڕۆیشت کاپتن بلاکبێرد سێڵد واتە کاپتن بلاکبێرد بە کەشتی گەشتی کرد ئەکراس واتە بەناو The Deep Blue Ocean زەریا شینە قوڵەکە The Deep واتە قوڵ Blue Ocean زەریای شین زەریا شینە قوڵەکە Ocean واتە زەریا He used a magic compass واتە ئەو قیبلەنمایەکی جادووی بەکارهێنا He used بەکارهێنا a magic compass compass واتە قیبلەنما باشە magic واتە جادووی to find a hidden cave بۆ دۆزینەوەی ئەشکەوتێکی شاراوە hidden واتە شاراوە cave واتە ئەشکەوت inside ئەمە چییە inside لەناوەوە He saw a mountain of silver and diamonds واتە لەناوەوە He saw a mountain of silver چێوێکی یان بڵێن چیایەکی سلڤەر و ئەڵماسی بینی واتە چیاکە سلڤەر و ئەڵماسی تیابوو سلڤەر بڵێن زیو Suddenly لەناکاو The skeleton of an old pirate woke up واتە لەناکاو ئێسکە پەیکەرێکی چەتەیەکی دێرین بەخەبەر هات woke up واتە بەخەبەر هات pirate وەکو وتم چەتەیە An old pirate واتە چەتەیەکی دێرین چەتەیەکی کۆن skeleton واتە ئێسکە پەیکەر suddenly واتە لەناکاو It asked him پرسیاری لێکرد Why do you need more when you have freedom بۆچی پێویستت بە زیاترە لە کاتێکە تۆ ئازادیت freedom واتە ئازاد when واتە کاتێک when you have freedom واتە کاتێک تۆ ئازادیت هەیە یان کاتێک تۆ ئازادیت why do you need واتە بۆچی پێویستە why do you need more بۆچی زیاترت پێویستە جا لێرە مەبەستی ئەوەیە کە بۆچی زی و ئەڵماسی زیاترت پێویستە بۆ چاوچنۆکیت باشە ئێستا شەڕۆین سەر بەشی دووەمی چیرۆکەکە زۆر باشە ئێستاش لە بەشی دووەمی چیرۆکەکەین Blackbeard dropped the silver and looked at the vast ocean Blackbeard کە ناوی کاپنەکەیە dropped the silver واتە زیوەکەی فرێدا dropped the silver واتە سلڤەرەکەی فرێدا زیوەکەی فرێدا and looked at the vast ocean و سەیری زەریا پانوبەرینەکەی کرد vast واتە زۆر پان زۆر فراوان و بەرین پان و بەرین باشە بۆ توانی بۆ زەریا بەکاری بێنی ئەتوانی بۆ دەریا بەکاری بێنی ئەتوانی بۆ دەشت بەکاری بێنی بۆ بیابان بەکاری بێنی کاتێکڵێ ئەم دەریا پان و بەرینە یعنی زۆر پانە vast ocean زەریا پان و بەرینەکە he realized واتە ئەو بۆی دەرکەوت درکی کرد that greed was a heavy chain for his soul ئەو چاوچنۆکیە that greed ئەو چاوچنۆکیە was a heavy chain زنجیرێکی قورس بوو for his soul بۆ ڕۆحی ئەو بۆی دەرکەوت کە ئەو چاوچنۆکیە زنجیرێکی قورس بوو بۆ ڕۆحی chain واتە زنجیر heavy واتە قورس soul واتە ڕۆح The skeleton smiled skeletonەکە یعنی بابرین ئێسکە پەیکەرەکە زەردەخانەیەکی کرد و handed him
دای پێی دایە ناو دەسی چی a small wooden key واتە کلیلێکی بچووکی دارین کلیلێکی بچووکی تەختەیی دارین wooden واتە دارین تەختەیی کی واتە کلیل small واتە بچووک a small wooden key واتە کلیلێکی تەختەیی بچووک This key opens the door to the true world ئەم کلیلە دەرگایە کاتەوە بۆ جیهانی ڕاستەقینە true world واتە جیهانی ڕاستەقینە جیهانی ڕاستی world چۆن خوێندرێتەوە زۆر کەس ئەمە بەلایەوە قورسە خوێندنەوەی وشەی جیهان چۆن خوێندرێتەوە سەیریکەن چەند جارێک بیلێنەوە ببیلێنەوە چکەتمتان لەگەڵی ڕابێرن world واتە جیهان world to the true world واتە بۆ جیهانی ڕاستەقینە the ghost whispered ghost واتە تارمایی واتە ڕۆح باشە تارمایەکە مەبەستی ئەمەیە whispered چرپاندی the ghost whispered یعنی ئەمە بابرین تارمایەکەیە چرپاندوێتی وتوێتی ئەم کلیلە دەرگای جیهانی ڕاستەقینت بۆ کاتەوە whispered واتە چرپاندی Blackbird sailed away sailed وەکو وتمان لە دوایشە واتە بە کەشتی ڕێی کرد بە کەشتی ڕۆیش بە کەشتێکە گەشتی کرد Blackbird sailed away بە کەشتێکە دوورکەوتەوە ئەوەی واتە دوورکەوتنەوە leaving the diamonds behind forever واتە ئەڵماسەکانی لە دوای خۆی بۆ هەمیشە جێهێشت behind واتە لە دوا لە پشتەوە forever واتە هەمیشە diamond واتە ئەڵماس leaving the diamonds ئەڵماسەکانی بەجێهێشت behind forever لە پشتیەوە بۆ هەمیشە زۆر باش هاوڕانی خۆشەویست شت بەکەمێ بە خێرایی خۆشترە بۆەوەی زیاتر چێژی لێ ببین و بێزار نەبن ئەمە چیرۆکی ڕۆوان و باسی The Greedy Pirate کرد واتە چتە چاوچۆکەکە کۆمەڵێک وشەی تیا بوو کە دڵنیام زۆر بەتان نەتانزانیوە وشەکان ستانداردن لە ئینگلیزی ئەمریکا بەکاردێن ئاگادار بن و هیوادارم لایکی ڤیدیۆکە بکەن و سەبسکرایبی کەناڵەکەشکەنەگە نوێن خواتان لەگەڵ تا ڤیدیۆی داهاتوو